ئێمە لەسەر داواکاری ئەو کۆمەڵە کەسەی کە کتێبخانەکانی بدەڕێەوە یاخود داواکاری ئەنجومەنیان کۆمەڵی خەڵک لە گوندی شێرەوەن داوان کرد کێمە ئەو کتێبانە یاخود ئەو کتێبخانە بگەڕنەوە بۆ کتێبخانەکشیان گرمیان کە سەردەمانێک کە وەریان گرتووە ئێستا نیوایان چوونە بۆ دەروی وڵات ئێستش کە ناوی نیوەکە تێرێن دەرچووە بۆی بە تاڵینی مێنێتۆی مەش هێنامانێت بۆ ئێرە بۆی بۆ شوێنێکی تر ئەوە دانیکەین نزیکەی 300 کتێبە بێ ئەمە ئەمریکیەکان ئەو کاتە کە بڵێن بەشێکیانە بوو بەشی ئاوارە بەشی ئاوارە اینجا داوێنە بەشی ژنان ئەو کاتەوان وەریان گرت بوو بەڕێیان بەڵام دوو ساڵە من ئاگام لێتی لە ناو گونێدایە ناوە بۆ ئێمەش بۆ ئەو شتەمانەکرد لە فۆتان ڕزگاری بێ ئێمە چەند شوێنێک داوای کتێبخانەی کرۆکە بیکەین و یەکێ نمونەیەکی لەوانە بڕبەرەتی ناحیەی شێختەویل بەس ئامادەکاری بۆ ماوە ئامادەکاریەکەش ئەوەیە کە ڕێکاری یاسایی فەرمانی کارگەری لە وەزارەتە دەرچێت ئێمەش ئەو هەموو کەلوپەلە و کتێبانە کە وەرمانگرۆ لە کتێبخانەی شێرەوەن ئەیدەنێ بڕبەرەتی ناحیەی شێختەویل بۆی کتێبخانە لێ ئەودام بکەینەوە.